وەک هەستێکی نەتەوایەتی و خۆشەویستی بۆ نیشتیمان بەشێکی زۆر لە هونەرمەندان هەمیشە هەوڵ ئەدەن کە لە پاڵ بەرهەمەکانی خۆیاندا چەند بەرهەمێک بۆ نیشتیمان بڵێن یاخود چەند بەرهەمێکی نەتەوایەتیشیان هەبێ. بێگومان دەشتی کەلهوڕی یەکێکە لەو هونەرمەندانەی کە خاوەنی چەندین بەرهەمی جوانە و لە ئێستادا کاری بۆ بەرهەمهێنانی بەرهەمێکی نوێی نەتەوەیی کردووە بە ناوی نیشتیمان کە وەک خۆی ئاماژەی پێکات ئەمە دووهەم بەرهەمیەتی کە بۆ نیشتیمان یاخود بۆ نەتەوەکەی وتوێتی. فیدات بێ ڕۆح و گیانم ڕۆژ و شەو بۆ شادمانیت تێدەکۆشم تا دەتوانم. نوێترین بەرهەمی دەشتی کەلهۆڕی بە ناوی نیشتیمان بڵاوکرایەوە لە هۆنراوەی سەید نوح عینایەتی کە خەڵکی شاری مەهابادی ڕۆژهەڵاتی کوردستانە و ئاوازی هونەرمەند خۆیەتی و دابەشکردنی موزیک سەعدی فەیزی و بەرهەمەکە لە شاری تاران کاری موزیکی بۆ کراوە و ئەحمەد ڕەمەزان کاری دەرهێنانی بۆ کردووە. هونەرمەند دەشتی کەلهوڕی لە لێدوانێکدا ڕایگەیاند، ئەمە دووەمین بەرهەمیەتی تایبەت پێشکەشی نیشتیمانی بکات، چونکە بەلایەوە گرنگە وەک هونەرمەندێک با بەرهەمی هونەری خزمەتی خاکی کوردستان بکات، پێشتریش دەشتی کەلهوڕی چەند سروودێکی بۆ ئەنفال و هەڵەبجە و کۆبانێ بڵاو کردووەتەوە. وەکو دایک لام پیرۆزی کانی عەشق و هەست و سۆزی گەر دوشمن دڵم دەربێنێ شکۆت لا دڵە نێنێ. وەکو دایک لام پیرۆزی کانی عەشق و هەست و سۆزی.